یەکێک لە دیارترین و گەورەترین مزگەوتەکانی سنە لە شاری بەغدا مزگەوتی ئەبو حەنیفەیە. لێرە نوێشکەران ساویان بڕیوەتە مینبەری مزگەوتی ئەبو حەنیفە بۆ ئەوەی کۆتا پەیامی مینبەر بزانن. وتاربێژی مزگەوتەکەش لەبەر گرنگی پرۆسەی هەڵبژاردن بەشێکی گرنگ لە وتارەکەی بۆ هاندان و بەشداریکردنی هەڵبژاردن تەرخان کردووە. داوای هەڵبژاردنی کەسانی ڕازگۆ و پاکیشان لێ دەکات. بۆگەنی گەندەڵی خەریکە هەموو شوێنێکی وڵات داگیر بکات، نابێت ئەمە بەردەوام بێت و واجبە بیر لە گۆڕانکاری بکرێتەوە. نوێشکەران لە بەرامبەر هەڵبژاردنی کاندیدەکانیان مەرجی خۆیان هەیە. ئەم پیاوە کە لە شاری مووسڵەوە هاتووە دەڵێت دەنگ بەوانە دەدەین کە دادگایی ئەو کەسانە بکات کە تۆمەتبارن بە کەوتنی شاری مووسڵ و پارێزگا سونیەکان. پێویستە پاداشت و سزا هەبێت. ئەو کەسانەی کار دەکەن و دادوەرەوەرن پاداش بکرێن. ئەو کەسانەش کە کەم تەرخەمن سزا بدرێن. ئەمە فەرمانی خوددایە. پێکهاتەی سنە لە ماوەی ڕابردوو تاکە مەرجی بەشداریکردنی لاڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەران گەڕانەوەی ئاوارەکان بوو، بەڵام جێبەجێ نەکرا و دوازەی ئایاری ئەم ساڵیش وەک ڕۆژی ئەنجامدانی هەڵبژاردن دیاری کرا. کردنەوەی دەرگای دادگا و دادگایکردنی ئەو کەسانەی کەوا بەشدار بوون لە کەوتنی مووسڵ داواکاری یەکەمی پێکهاتەی سنەیە لە عێراق بۆ ئەم هەڵبژاردنەی ئێستا. داواکاری دووەمیشان دووبارە ئاوادانکردنەوەی ناوچەکانیانە. ئەم دوو خاڵە دەتوانێت بەشێک لە توێنێتی پێکهاتەی سنە لە عێراق بشکێنێت. زیاد ئیسماعیل کێنێن بەغدا.